کلوک تارق او دەمان سە تورکیەکەی 200 هەزاری ئەوانە زۆر بە ئاسانی پەیدا دەبێت لێرە. 50 عەشایری تێدایە، خۆ هەر یەک دوو سێنیە، هەزار هەر چ ناو عەکر دەوێت لێکوانە هەیە. ئەکەر تو مقابلی تو تاوانبار ئازاد بوو، ئەتوو بە ئازادی نەسوڕێ. قەزای خەبات هەرکە جۆت لە ناوی ئەم شوێنە دەبێت بیرت بۆ لای شەڕ و تەقە و کوشتن و دوژمنداری دەچێت. زۆربەی دانیشتوانەکەی چەکدارن و دوژمنداریشن، هەر بۆیە شەڕ و ڕووبەڕووبوونەوە بەردەوام لەم قەزایەدا هەیە. حەز لێبی چەک بکری هەر چنەوە چەکەکت بێ ئێستا بەدە دەقەلوت پەیدا دەکەم. وەکو هەر چەکەک لە نمونە دەمانچە کلۆک تارق ئەو دەمانچە تورکیەکەی 200 هەزاری ئەوانە زۆر بە ئاسانی پەیدا دەبێت لێرە. هەر منداڵە شوێن دەگوت کە حەزی لێرەی دەمانچێک بە 100 هەزار 150 هەزار دەکڕی لەکنێت، یانە خەلک زۆر چەکی دەکنە لێرە، زۆر بە ئاسانیش پەیدا دەبێت. مشکلەکە ئەوە ئێستا قەپاتە، بەس بە تەلەفۆنێک بە ئاسانی پەیدا دەکرێت. ئەو مشکلەیە لە ناومە یانە بەردەوامە. ئەری وڵای نەمزە من بە خۆتا ئێستا تقریبان لە 2007 لە قەزای خەبات دەژیم، حتا ئێستا نەمزانیە نەمدیتێک بێچەک بن، کەسم نەزانیە بێچەک بی. ڕاستی هەر کابرە یەکەمین تشت ماڵی خۆ دەکا دەبی دووەمین تشت چەکە چێوی. ئەگەرچی حکوومەت ڕێگە بە کڕین و فرۆشتنی چەک نادات و بە یاسا قەدەغەی کردووە، بەڵام خۆیان دەڵێن لێرە هەموو جۆرە چەکێک دەسەکەوێت. پۆلیس هەڵمەتێکی ڕاگەیاندووە بۆ تۆمارکردنی چەکی بێمۆڵەت، بەڵام وا دەرناکەوێت خەڵکی ئەم قەزایە بەدەم ئەم داوایەی پۆلیسەوە بچێت. هەندێک وەک پیاوەتی و بەرزکردنەوەی ئاستی غیرەت بەکاری دێنن، هەندێکی دیکە لە ترسی دوژمنەکانیان لێرە لە هەرچووی وەستایت بە ئەگەری زۆرەوە ئەوەی تەنیشتت چەکی پێیە. لە قەرەج بگرە، لە دۆم بگرە، لە گۆران بگرە، لە سۆران بگرە، لە بندیان بگرە، لە گەلالەی بگرە، لە شێخانی بگرە، لە گەردی بگرە، یعنی لە چەمچە مالی بگرە، لە سلە هەرچی قەومەکە دەیە لە خەبات. کێ چ عەشیرەتێک زیاتر چەک زۆر بەکارهێنێ؟ وەڵاهی هەرچیە و گۆرانە و ئەو دووە سەرەکی گەورەنە لە خەبات. ڕاستی لە بەکارهێنانی چەک چەک بە ئاشکرا نافرۆشرێت، بەڵام فیشەک و مەخزەنەکەی و جلوبەرگی سەربازی و پۆستاڵ و کەلوپەلە سەربازیەکان ڕەوازێکی باشیان هەیە. دەڵێن لە هەرچۆی کوردستان هەر کەس کێشەیەکی کۆمەڵایەتی و عەشایری هەبێت ماڵ و حاڵی خۆی دەپێچێتەوە و دێتە خەبات. ئەمەشیان بە بەشێکی دیکەی زۆری شەڕ و بەکارهێنانی چەک دەزان. چەمچە ماڵی لەولای کێشەکی دروست بە بۆی دروست بە لێن دەرێ هاتەوە ئێرانە، لە سلێمانی کێشەش بۆ دروست بە کابرا هاتە ئێرە، لە هەولێر بە هەمان شێوە لە هەموو شوێنەکان ڕویان لێرانە. بەشێکی دیکەی ئەم خەڵکە باسی ئەوەیان بۆ دەکردم کە زۆربەی بەرپرسانی قەزاکە خەڵکی قەزاکە نین، هەر بۆیە زۆر بۆیان گرنگ نییە قەزاکە و دانیشتوانەکەی چی لێ بەسەر دێت. مدیر ئاسایشمان خەڵکی خەبات نییە، مدیر شورتەمان خەڵکی خەبات نییە، بەرپرسی ناوچەمە خەچ خەبات نییە، لە ڕووی ئیزبی حکمی قایم قام خەچ خەبات نییە. کەمی خزمەتگوزارەکانی جوای کردووە خەڵک جۆرێک یاخی لە حکوومەت دەردەکەون، بەڵام جێگری پارێزگاری هەولێر دەڵێت ساڵی 2022 زیاتر لە 5 میلیارد دینار بۆ قەزاکە خەرج کرا. ساڵی 2021 بەجۆری ئەو حسی کە 28 میلیاردمان ئێمە بۆ تەرخان کرابوو، 28 میلیارد بۆمان تەرخان کرابوو، حسەی خەبات داندرا. بەڵکو لە شوێنی تری ئەمە هەندێک پارەمان هینا حسەی خەباتمان زیاد کرد بەجێرەی ئەو گرنجێک کە لە ئەمە بە خەباتماندا لە ساڵی زیاتر، یعنی حسەی خۆمان زیاتردایە، زانیمان خزمەتگوزاری زیاترمان پێشکەش کرد. لە 22ش بە هەمان شێوە هەرو قەزەکانی تر کە 63 میلیاردمان بۆ تەرخان کرا، نزیکەی 5 میلیارد حسەی خەبات بوو. قەزای خەبات بە دووری 35 کیلۆمەتر دەکەوێتە ڕۆژئاوای هەولێر. هەردوو شاری موسڵ و دهۆک
به هولیر و دبستیت او روبری گشتی قزاکا 687 کیلومتر دو جایه. به پی سرجمیری سال 2018 جماره دانشتوانی سنتری قزاکا 30,000 کس دوید. ام پیاوا ناوی خورشید هرچیا. دوشمندار او 13 سال لامو بر آموزای چی و برازای چی ده کجرد. بلامو خوی دلت تاو کویسا بکجکان دستگیر نکراون. دو مان کشتینا یک برین ده هر تعدید او 100 رسال املو هاتیا. هشتان لیتان ده کجین. امن روز جلسه تازی آموزای که خون بوم لطوبزاوی لناحیه رزگاری. رساله کن لوم نارگوتیان او رو لسر تازیه یوی سبینی تازیه تو هیده ده ایزا امن لحمو دزگاشم آگه دار کردینه و هم آسایش هم پولیس هم حکمت همو آگه دارم کردینه با او اوها دکن اوانا لناو ناحیه کی دانا قانونی لیا آسای لیا که بنکه آسایشی لیا شرطه لیا بکیف خود دینو در رونو هیچ کس اگناری مال لکیه او رجی قوتی کیان برد دستیان داد سکیو گوتیان لدو مان بین تقشان لحزامنی کان کرده بود تقریبا دو کیلومتر این مای هرچی دماته ده ازی آماده ما برو برون هچه ای که اکیاد بیجن ازی آماده ما بلام نکو آخوتن او کریار گدانه بیدی چون که اوان زور آخوتن استا سردمکا گورانکاری زوری به سرده هاتوا ولی هاتوا بکوش پیجوی هلکتت سر برانبرکی لکاونتی خویو با اشکرا لایف دکاتو دلی دو عاتم با کشتند اما دوشمنکی خورشی در چیه؟ روژه که روژان هم چوم تازیه آکری لسر آکری رویای هادن سر سیتر آندانا منیش خو به حیماوش نتومه بس امن که خبر لومهاد گوتیانه و لپیشتونه بی کسی آندانا روبرو نادرز دوید امنیش یکسر تلفونه مدیر شرطه آکریم کرد این رشیدی است حزه که پیوندی پیاب که پیم گو گوتم که رشید او اوانه تاون بارانه گرسه اینی هاتی نسر زاده کمینی اندانه ها. اگر اما بچین خلق او دو سایده آکری و روی های دو هو که احنی که خلقی به غال و غرس به تاون ده کجرید امراس راوستم حالا سیتره آسایش اگر برام برکشن نکجن امشان هر پوز دکن تخطیط شرطه شرم لکس ناکتن اما تکنولوژی موبایلی زیرک و سوشیال میدیا رولی گوران لا چش عشایری و دجمن دارکات دهه خورشید و دجمنکی ل فیسبوک هاوری یکترنو اگداری جمجول و پیام مبز دارکان یک دین امن احتیاط خوار دگرم هیچ کات اگمن ناتانم ببی مثلا ایسا سارم درعه امن حز دکم همون روزه نفرم لگر بی ام حج امنی شوکو خالقی حز دکم لگر من دالی خم سفره هبید خوشی هبید جیانی دنیای اوهایه ای واد تمام من لو نیوی روی که آوانا هر با شکلای بر دوام بن اما نه سفره من نیه سفره لبرتیم که دبینین آوان آزادن اگر تو مقابلی تو توان بار آزاد بو اتو با آزادی نسوریا اما خانویش قزاکه وک به جنگی لعاتو او هموی جفی شکه ها بخوب با تاور نت شکل ها اینو لحمر جفی شکه برای خوب جه او جف جورانی نه بکرسی و قناسنه اوی هیرده که همه کلاشن کف لم شرع شعری و دجمن داری دا RPGش بکارین را شرکه سال 2013 روی داوا خوی اندالین لسر شکاندنی جامی اوتومبیل بوا هر دوبن مالکش تاوکوستا رگ نکوتونو هر لایک لحلیک دگره تاوکو بران برکی بدات بر فیشه ولی پسرن یا گلا قزحت لا جرده بنه گرت یا بلوکی چویتا جوړ چن کس بری نار بو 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 تاقه کرنا لم شوره لیرا لم ما بس برای برین دار بیا جنب باب بری نمر مر الو
خا عفيت ما وايتي ما بس مر كان كان ما ولا ما كان ما بينك الزور ما بس حليلة حليلة حتى إلى نمو بهوی نبوونی نەخۆشخانەی فریاکەوتن لە قەزاکە ئاماری کوژرا و برینداری بەردەوامی قەزاکە دیار نییە. هەندێ لە داوای یاسایەکانیش لە بنکەی پۆلیسی قەزاکە تۆمار نەکراون، بەڵکو لە ناوچە و جێگەکانی دیکەی کوردستان. ئامار و داتای ورد نییە لەسەر ژمارەی کوژرا و برینداریم قەزایە. پۆلیسیش نایەوێت لەسەر ئەم کوشتار و شەڕا عەشایریە قسێک بکات. با ڕوو لە بابەتی عەشایر نەکەن چونکە خودی من و جەنابیشت و ئەو برایش هەمومان عەشایر. ئەوەی ڕوونە ئەوەیە خەڵکەکەی دەڵێن هەفتەی بێکوشتن و برینداركردن و تەقەکردن بەسەر ئەم قەزایەدا تێنافەڕێت. ئێرە قەزای خەباتە. بەهرۆسفەری دوڕوودا.